داخورانی ددان چییە؟ داخورانی ددان بریتییە لە نەمانی یاخود لاچوونی چینەکانی ددان. کەواتە من چۆن بزانم ددانەکەم داخوراوە؟ نیشانەکانی داخورانی ددان یاخود نەمانی چینەکانی ددان بریتین لە زەردبوونی ددانەکە، کە ددانەکە زەردتر دەردەکەوێت لەبەر ئەوەی چینی سەرەوەی ددانەکە داخوراوە یاخود لاچووە. و هەروەها کورتبوونەوەی ددانەکە، کاتێک کە دەبینی ددانەکت کورتتر بوویتەوە لەوانەی تر، کەواتە ئەو ددانە داخوراوە یاخود چینەکانی لاچووە. و هەروەها لە هەندێک حاڵەت ددانەکەت پڕ کردوتەوە، دەبینی پڕکردنەوەکە لە شوێنی خۆی ماوە، ددانەکە کورتتر دەردەکەوێتن. کەواتە ئەوەش یەکێکە لەو نیشانانەی کەوا بزانی پڕکردنەوەکە بڵندترە لە ددانەکەی، ددانەکەت داخوراوە. و هەروەها کاتێک کە داخورانەکە زیاد دەبێت یاخود بەرەو زیادبوون دەچێتن، ددانەکە تووشی هەستیاری دەبێت و هەستیاری پیا دەکاتن بە هەر شتێک کەوا سارد یاخود گەرم بێتن. وە جۆرەکانی داخورانی ددان دەتوانین بە پێی هۆکارەکانیان دیاری بکەین، یەکێک لە جۆرەکانی لەو کەسانەدا هەیە کەوا لێکخشاندنی ددانەکانیان هەیە یاخود ئەو داخورانەی کە بەهۆی لێکخشاندنی ددانەکان لەسەر یەکتریەوە دروست دەبێتن، بۆ نمونە لەو کەسانەی کەوا لە شەواندا دەخەون لە کاتی خەودا ددانەکانیان لەسەر یەکدی دەخشێنن، ئەمەش دەبێتە هۆی داخورانی ددانەکان لەو شوێنانەی کەوا بەر یەکدی دەکەون. وە یەکێکی تر لە جۆرەکانی داخورانی ددان بریتیە لە لەو داخورانەی کە بەهۆی بەرکەوتنی ددانەکان بە هەر ئامرازێک یاخود ئامێرێکی دەرەکی دەبێتن، بۆ نمونە ئەو کەسانەی کەوا شێوازی ددان شوشتنیان دروست نیە یاخود هێزێک یاخود زەبرێکی زۆر لە سەر فڵچەی ددانەکە دەکاتن و لەسەر ئەمە هێزەش لەسەر ددانەکەی دەکاتن، دەبێتە هۆی داخورانی ددانی لەو شوێنەی کەوا ئەو زەبری دەکەوێتە سەر یاخود بە شێوازێکی نادروست ددانی دەشوات، بەمەش دانەکەی دادەخورێتن. و هەروەها ئەو کەسانەی کەوا ئەو خوەیان هەیە کەوا نینۆکەکانیان بە ددانیان کورت دەکەنەوە یاخود سەری بوتڵەکان بە ددانەکانیان دەکەنەوە یاخود سەهۆڵ بە ددانەکانیان دەشکێنن، ئەمەش دەبێتە هۆی داخورانی ددانەکانیان. و هەروەها ئەو هەویری ددانانەی کەوا quality یان باش نییە یاخود quality یەکەیان کەمە، لەبەر ئەوەی کەوا مەوادی داخورەری تێیایە، کە ئەمەش وا دەکاتن ددانەکە دابخورێتن و چینەکانی سەر ڕووی ددانەکە لابباتن. و یەکێکی تر لە جۆرەکانی داخورانی ددان بریتییە لەو داخورانەی کەوا بەهۆی بەرکەوتنی ددانەکان بە ترشێتییەوە دروست دەبێتن، کە ئەمەش جۆرێکی زۆر باوە لە ئێستادا و لە زۆربەی خەڵکیدا بەدی دەکرێت، بەهۆی ئەوەی کە زۆربەی ئەو خواردن و خواردنەوانەی کەوا ئێستا بەکاردەهێندرێتن ترشێتییەکی زۆری تیادایە، ئەمەش هەموو ئەو خواردن و خواردنەوانە دەگرێتەوە کەوا ڕێژەی ترشێتییەکەی لە 5 pH کەمترە، بەمەش وا دەکاتن کەوا ددانەکەی بە ڕێژەیەکی زۆر دابخورێتن، ئەمانەش وەکو هەموو ئەو شەربەتانەی میوە کەوا ترشێتی زۆرە، شەربەتی لیمۆ، لیمۆ بەخۆی، پرتەقاڵ و هەروەها خواردنەوە وزەبەخشەکان و خواردنەوە گازییەکان کە ڕێژەیەکی زۆری ترشێتی تیادایە و دەبێتە هۆی داخورانی ددانەکان بە ڕێژەیەکی زۆر. کەواتە من چۆن دەتوانم ڕێگری لە ڕاماڵین یاخود داخورانی ددانەکانم بکەم؟ ئەوەشیان بە شوشتنی ددانەکانم بە شێوازێکی ڕاست و دروست و هەروەها دوورکەوتنەوە لەو هەویری ددانانەی کەوا quality یان کەمە و سەردانیکردنی پزیشکی ددان بۆ ئەوەی پشکنینی ددانەکانت بکاتن و هۆکاری ڕاماڵین یاخود داخورانی ددانەکەت بۆ دیاری بکاتن بۆ ئەوەی چارەسەری پێویستی بۆ دابنێتن. وە لە هەر هەموویانیش گرنگتر دوورکەوتنەوە لەو خواردن و خواردنەوانەی کەوا ترشێتی تیایدا زۆرە، لەبەرئەوەی کاریگەرییەکی ڕاستەوخۆی لەسەر ددانەکان هەیە و بە ڕێژەیەکی زۆر ددانەکان دادەخورێنێتن. وە هەروەها لێکۆڵینەوەکان دەریان خستووە کەوا ددانەکانمان تەنها یەک ملیم دادەخورێتن لە ماوەی 2500 ساڵ ئەگەر تەنها بە فڵچە ددانەکانمان بشۆین، وە ئەگەر بە فڵچە وە بە هەویری ددان دانەکانمان بشۆن لە ماوەی 100 ساڵ جارێک یەک ملیم دانەکان دادەخورێتن. بەڵام لەبەر ئەوەی ئێستا ئەو خواردن و خواردنەوانەی کەوا ئێستا هەیە ترشێتی تیادا زۆرە، تەنها لە ماوەی 2 ساڵ ملیمێک ددانەکان دادەخورێتن، کەواتە ڕێژەیەکی زۆر زۆرە. بە هیوای دەموددانێکی تەندروست بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.